خوشوستانم سلای خواهی گارتانه بید بخیر بنو بچانی تفیر بونی کامل سیتنی تی فارنایتی به بی او یک اپشنی لادم هر همو تان بزوانتن شیو تیده گینم دل نیا تان دکم و کتاو کتای ویدیوی که بینر بن سودی لیور دگرن آوانه پرونا آوانه نوبن آوانه مامناواندن زماعتی چاب تاری کش پیست و ویدیوی کامل ببینن اوکی زور شتی للای منو دزانن کتاو کستان تان زانیا بو هیوادار مرد اتاو کتای ویدیوی که بینر بن وارو هر اسا لایچ ویدیوی که ممکن و لبیش تان سن ویدیوی که من شیر کنه با هم آره کان تان سن که همو آوانه لهر لیول لکن لهر آس لکن که پرونا نوبن مامناواندن پیست و ویدیوی کامل ببینن درباره کوالیتی اوی قصیده کن که مثلا نفرق لپش بیلده چیا لپش خانه چیا سیبر دای پشتیا با زوانی لی ما دیار نیا یعنی ناو بیلدی زاروی لی ما تک دستی لچان لیا اون دا تاریکا کوالیتی همش تک تان تیده گینین سونیتی باشتر کردن ایدی تو چا کردنی همو دوگمکانی دست کشمن اوکی؟ چنال کوم له هینای نه کپی استی با پرژیرین گویا ویدیو زور با سود لاو د کاتو دربارې همو ژیان من اوکی څه تک تام پیسته ویدیو زور با سود با کورتی بلاو د کاتو کا رز لاو چې زور زور خوش استی ګرمې لید کم دو هفته پاره له نردی ما هتا است نه ګوتی احمد کار رکلام دو هفته پاره نه بنردی کار رکلام زور کسانم خوش دې تر کسې قیام بمنه بس دی ویدیو پر اکټیو نه بوله لوم نه کړیا اوکی چنال کی شاستنی ویدیو ام دسکریپشن دا نه چنال کی بنای بی ام بی ام چنل لایک ویدیو کی کن سبسکرایب کن او پیسی و پرجیرینگو یا لا کامنت شپر کن لبوی بنوسن لاین کردم گیمر او هاتون عزم لی پرجیری کن بس دی چون که شاینه بس دی یعنی پان کردن او شدنی برن پاره چی زوری دی ابرو کن حساب کن بلاج رکلام لبوی کردیا هی وادارم سن پرجیری کن چکا کس چی زو ساده او پیسی و پرجیرینگو یا لبی تانسن او ما بخو ما درس ما کردیا چی دی مست نما پی وان ویوانی عرب و انگلیزی هم باشا کودکش با گوری والا پیشتانو هیوادارم بس ننایکو کودی آیتم شفا کشمان با کر بینن حت ننایکا سه گوشا چار گوشا با کرنانی کودک من اوکی یا لازم آد یکم شه تا کزان تیتام گینم با هندک سیلی آشتی بین اوکی زور زور چاکم اوش ما پا کمانه لخوی او بش برون دست کم برای خرابه الان آن زمان تیتان نگینیم و العاصل با بی نسه سیتینگ کن زماعت سیتینگ یکم باشا که لبو باشترین شیوه مثلا تمشرا با زوانی تیتان گینیم باشا حزم لیه تاو که اخیری لدیارم بنو بی اوی بیزار بن مثلا که سگلنا و خانی خوش شردی تو سیبر دای پاشته باشا کم که زوشته بکار دینی زماعتی پیسی برناموشتی آنه که دست کاری دکن اوکی استا که زور تاریکش نجوره بس تماشا کن څنګه ګوران کاری به سر دیتن اوکی ستار دکن سیتینګ او خینه برایت کی فول فول دکن باشا تماشا جوړه کن څنګه فرق کړ د بینن از ویدیو کی بګر نو پاجه به فرق فکر نه کی بس هاي ختم بینن طبعا اگر سیبر ځوان تر دیار بیتن باشتر دیار دی ولام سیبر کا ځوان دیار نه اوکی لیران هر او تام پیستا او اف اس وشتانه داس کاری او انیز مکن لیره تنا پیستم بو ابرایمن کبابنا پرو باشا سیتینگی دو من او مودی اروپا اوشتانه دایم نس اوتوی بازی بینن اوش لانگویج انگلیزی ها که بتانویتن اوکی او تان یک دقیقه بابخین متخوا او تسن یا اوکی سپری بای دفولد اوش با اون بیتن هر رو چی خوی چونتی چونه پیش مثلا با سبری بسته پیش یا با سریعی اوکی اوزا یک دقیقه تخوا اوکی او ریلودش لگرن او اوتو اوپن دورس باشه لموفمنت کن مثلا ریلو هست بر دراتن نه نه تا مثلا اما ایدی تش دواری دکن او در کی دکن نه او بیلی با خوی در کی دکاتو بی اوی مهیز داغرین هم دست من استارگوشه نیه با خوی در کی دکاتو باشه او زور پیوسته باز مثلا نه خانی کن در کلی رانیا کور رو تام کنه در کی با خوی دکاتو زاربار زاربارش نه کاتو باشه آها دربار دی کاتو بخوی دربارش نه کاتو د مکان دی نه کرد ول عاصل اوا سیتینگ یا کما نه ایدو مان کومبات باشا هول تو پیک اپ اگر هول تو پیک اپ بکنه اون سرو د داتن باشا هر شتک تن اون کر سی گوشه لا کرم بشکم کنفرم بی مثلا عملی رانا سکارش د بینو باشا یک دقیقه خو دسکم تکسو اوکی اما ام فور ما دي حافي والله دسكم زور خرابة مثلا ام فور ما له دستا باش دمانه اس كاري هر گرين نول زي ام فور كي داني نك او هاب كينو اس كاري هر گرين وا
باشە ئەوها بەسیتین فرێ نەدەین و هەرگرینەوە بەڵکو لەسەر ئەی ئارین هە دەستمانە سارگوشی دادەگرین ئەیارەشینەکەی فرێ دەست کارەکەی هەردەگرتەوە دەبینن ئەوستینگە تا ئێستا کەس نەیزانیە هاتە مەشاکەن بێ ئەوەی ئەوها بکەم و ئەوها بکەم باشە ئەوا سیتینگی ئەوەمان زۆر زۆر بە کەلک دێتن لە بۆ سەریحکردنی گەمەمان یعنی ئەو شتە سادانەوە دەکاتن کە گەمەتان بە خۆت بیتن و ڕانەوەستن تەرکیستان لەسەر گەمەکردنی بیتن تۆگلی تارگێت هیچ نییە ئەوەش هیچ نییە تەنە مارکردن و شتە بەخۆی مانەیتمان پێک ئەوتۆ پێکەپ وێپن دەرێتن خۆت لە سیلە عیدەی بەخۆی هەرگرتەوە ئەومان ناوێتن ناوەڵە ئەوە گەمەمان زۆر خراپ دەکاتن ئۆکەی ئەوەشمان پێویست نییە بۆیە ئەو نازان فۆرنای دو سێشتی تۆ چکە ئێرەی لو داناینە ئۆکەی دەینە ئەو بۆشایی جاران لە سدا دەگرین ئەوانە عیدی چنە ئەها دەبینن ئەو بۆشایانە دەبینن یەک و دو سێ و چار و پێنج ئەها وەکو ئەو زیانەی من دەبینن یەک دەقەت خوا بە ئسم جی شتی شەرگرمە بەشکم جوان تێتان بگێنم ئەها مەسەلەن ئەخیری سنایپەرم پێ باشە ئەوە ئەی ئارە پەمپ ئسم جی ئۆکەی چ دەکەین تەمەشاکەن دێنە ئێرانە بەشکم گەمەتان جوان بیتن بە بیهەستی لە ئاکتان نەرگرتەوە بە خۆی سیلەزەی خۆی دانیشتن ئەها یەکەم دانە بە کەیف خۆتان دەکەن ئەمە کردیتمە ئێار دەیگۆڕم بە کەیف خۆتان هەر هەمووی ئۆکەی یەکەمیان لەسەر هیچ نییە دووەمیان ئەی ئارە سێمیان ئافی دو یەکەمیان ئەیارە دووەمیان شەوتگەن سم جی پیستۆڵ سنایپەر لانچەرەکان ئارپیجی ئۆشتانە ئەوەش چ پێدەرم بۆمب و وەکو دەبینن بەنزین و ئۆشتانەیە ئەوەش عادی شیل دۆشتانەیە باشە ئەو جەیەک لە دوویەک دەستکاری دەکەن مەسەن ئاستان لە سنایپەر کە تا ئەخیری هەموو جارێنەک بە خۆتان لە سیتینجی بی بە ناخیری دەستکاری کەن و سنایپەری بە ناخیری باشە ئەو عادی ئەو شتانەیە هاتە مشا ئێستا ئەمن جێیەکانم چۆل چۆلە ئەنگۆ ئەشیا هەردەگرنەوە کە ئەشیا شێردەگرنەوە دەستە ئەوەلی یەکسەر دەکەوتە یەکەم قلی دەکەوتە ئێرانە مەزەمۆم کردیە یەکسەر کەوتە ئێرانە هاتە مشاکەن پۆمپ هێردەگرمەوە دەکەوتە دووەم بەخۆی ئۆکەی سکار هێردەگرمەوە سکارم لەجێی یەکەمدانە هاتە مشاکەن ئسم جیم لەجێی سێمدانە بێ ئەوەی بەخۆمی بمەزەی سێم یەکسەر دەستە جێی سێم دەبینن بۆ شای سێم ها ئۆکەی ئەو عادی ئەوەیە ئەوەش بەکەلک دێ زۆر لە بۆی تەرکستانە لەسەر گەمەکردنی بیتن لەسەر بیڵەکانیش گرنگترین شت بیلدە بەخۆشتان دەزانن ڕێس د بیلدینگ چۆیس کە یەک دەقە بخینمەوە سویچینگ تو د بیلد مۆڵ ئەوە هیچ نیە جەماعەت پێویست ناکە هیچ دەستکاری بکەن ئۆنی کەن ئۆفی کەن یەک شتە پرئیدێت ئۆکەی ئەوە زۆر زۆر گرنگە باشە دووەمیان دیسێبڵ پرئیدێت ئۆپشن تەمەشاکەن ئەو ئۆپشنە چییە مەسەلەن ئەمە لەناو گەمەی لێمان تێک دەستن مەسەلەن ئالەساس ئیدی تەکمان کردیە بەڵام نەمان کردی یەکسەر لێمان تێک دەستن هە لەسەر وی بەزی دەمێنێتن دەمانەوێ هەڕەمی بکەین بەسە دەستمان داگیرەیە هەڕەمەکە ئەو هایلێ دێتن دەبینن دەبیتن هەڕەمەکەی دابگرینەوە لێرانە ئیدیتەکەی چا بکەین بەسەریایی ئەوزە لەناو گەمەی لەناو شەڕی نەزاروی لێمان تێک دەستی لە کرێتوی ڕاستە ئێستا بەخۆشم بەسەریعی دەیکەم بەس تەرکیز لەسەر زۆر شتی بیتن بڕکاتت لێ دەکوژیتن فۆرنای باشە تەرکیز لە سەکەم شتی بیتن گەمەت بە خۆتر دەبیتن ئەوە هەممانە شتێ دەزانین دەستکم تاوانێ بەخۆی دی دەکا ئۆکەی مەسەلەن حردەکە بە حساب خۆمان عردەشکەم عردمان کردیە لێرە بەڵام یەکسەر ئیدی دەکەین ئا دەبینن هەر عردەچی بکەین ئەو هالێ ئەوزا ها بەخۆی ئەوە پێویستە بەستە بۆ جەماعەتی کرێتیڤی بیتن نازانم لە چ لە بۆ ئەویان دانەچکەمە پێویستمان پێی نێ بەزدی ئۆکەی دەوێ بچینە ئێرانە ڕێستی بکەینەوە بەڵام ئەگەر ئەو ئۆپشنەمان بە ئۆنی بەزیهێشت ئاها بە ئۆنی بکەین ناتان ئیدیتی بکەین ها تەمەشاکەن ئێستا ئەو ئیدی ناکەم ئیدی تیش دادەگرم ئیدی ناکاتن بەڵام مەشت کە ئیدی دەکاتنە دەستت دادەژێ ئێستا مۆ ئیدیتی دادەگرم جێتان لێ ها ئیدی ناکاتن زەماعت بە ئێڵی بەس وەچی بیڵ دەکەم ئیدی دەکا دەبینن بەس لە کاتی بیڵی ئیدی دەکا لەسەر ئەوەی کە مەسەلەن بیڵمان نەکردی ئیدی ناکاتن ئەوەش زۆر زۆر گرنگە لە بیلفایتی بە بیلگەمەتانە تێک نەچتن سێم دانا تۆر بە بیلدینگی بکەنە ئەوتۆ کەشتەچی زۆر گرنگ نییە بەڵام بیکەنە ئۆنی بکەن باشترە ئەوە لە هەمووی گرنگترە بەبێ ئەوەی ئەمە گەمەم پێ ناکرێ بەزدی تەمەشاکەن بە بەزانانی تێتان بگێنم ئەو ئیدیتە کووە جەماعەت برا ڕۆ خەریکە پشمنم ئەوکەی مەسەلەن ئیدیتە چی دەکەن
دوغمش كشتان بيوسا كتاو كونفيرمي كان يعني ها تمشى دوغمك تان بيوسا لو ايديتي يا تشيش لبو كونفيرمي كاردوا كلبو دا غرتني سيلكت كونفيرميش دوغمش كتان دا يعني سي دوغمتا بيوسا تاكو بيلا تشيب كان ها اوكي اگر بينو علي رانا بيكنا اون او كونفيرم ايديت ان ريليسا ها كليتان تكنيكس كلاس اشتشيما فيديو يكرر بك نو برونستينغي خوتان اون اذا كان باشا ها تمشى كان كاون مكرت بس يكزار ايديت دكم اردو دستم نس اردو لابم يكسا كونفيرم بخوي بيسنا كاتن بس يكو شي كونفيرم كم يعني كونفيرم تام بازني انغو اوكي دسس اردو هر دغرم ها بخوي كونفيرم دكا جيتان ليا تمشى ديتان ها بيل دكم تمشى يك دقه خو دسكم تاوني لي مان ماغرن ها تمشى كو اردو بر ددم بخوي يكسا كونفيرم دكا زما ها جيتان ليا دبينن او زيدي تانا وا سريع دبي خرجو هاي دي دكاتن خو بلاجنيا انغو درن او سي ولا عيبه برويا يعني لبو ماوس كيبورد يش زور اوبشني اسان تري يعني لو اوها بقوتن باشا خو تام من ريزي بي سي ان قي مقصد بي سي وقت قطر خو تام بنا ريزي بي سي ان اوبشن شتي زور اسان يعني بزدي اف بي اس ونرمي جمايو فايلو اوكي جما تان زور زور باش دبيتن كا يعني لو ناقرتن ايدي تشي نايلتن ايدي كا مزان هاوزا لبو فيديو اتش ديكا ايدي تخوش متان بيدرم ايدي تم زور باش وقت ان زان بس تيتنجم تيك تو اوكي بقى لسا بيلدينكا كان لا كينو بسين لا خواريكا او هيسنيا او شيسنيا هيسنيا اوكي او تايبت بكريت بوش يعني ريسنيا بلام او زور جرينجا بزدي اگر اوی نکنه اون پیتان درم استاکه باشا یک دقیقه باب سینه و بری وره وره ماما وره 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 تو مشاه دست کن کود است سری ما پا که من زور خوش رو بیر نکن یوز کود که اکشیر لعایتم شاپین اوکی مثلا لعیبک تان داونه باشا یعن چیز تاکی دکنو امو باکس چی دکنو پیویست ها دستان است سرگوشی بیتاو خینه پرده بی بس اگر لاشک تان داونه یاد تانو چیست تک اما باکس چیپ کنه یک زر سرگوشی داد دگرن جوانتر نیست مقصدم اوه که همو سرگوشی چی دگرت و همو خینک لاشک تان داونه چیست تکی دکنه اما باکس چی دکنه لاشک تان داونه مثلا باشه جوانتر نیست یک زر دستان است سرگوشی داد دگرن دستان هر دگرن با خوی کامل ریوایی دکاتن نک زر وی دستان است هر دگرن یک سر ریوایی با کل آد کیوتن اوکی اوش من زور زور گرینگا چه هم بو اویان بێگومان کە پێم گوتن ڤیدیۆیەکە ڕادەگرن و کە لە سنگەکەی تێگەشتن ڤیدیۆیەکەی دەبەنە پاشو بزانن کە چیان بوو کە پێم گوتن ئۆکەی بە ئۆنی بەجی دەرن ئەوانەش تایبەت بە کرێتڤە هیچ نیە دەچین ئۆپشنی دووەم جەمعات ئەو ئۆپشنە هەمووی بەجی بێلن یعنی تایبەت بەچی ئەو ئۆپشنانە کە بکەنە ئۆف مەسەلەن ئەو ئەیمەتان ئەو ئەیمی سیلاحتان نامینێ ئەو ئەیمەی دەبین لە سە شاشەی ئەو ئەیمە نامینێتن خین نامینێتن باشە ئەو خینەی کەوا دەیبینن لە خوارەکە او خینه نبینن چه کشتا کن نبینن لسه شاشه بیلدو او ماپش نبینن لسه ریکه اف پی اس و اوشتانه کامل لازه یعنی اوشتیا بزدی لکات ایونتا کن با کلک دیتن اگه همو بکیه اوف دبتا سینماتیکا ها تمشا کن اگه همو بکن اوف لکات ایونتا که کلیپا کشتا کی بکن زور زور شاز دب یا تمشا کن خینو هموشتا گلاکت اف پی اس و بیلدو هموشتا هموشتا عزم نبو اكس بي اوشتانش لا تسوبا كيلا كان بلا داينا نايا تايستا فورنايت اوكي لبو ايفينتا كشتاچي شاشة تسول دبيتن زور دواني شا ايفينتا كي دبيني بس دي لما دو امنوا داكم اوكي بعد ساي كينيو تخوا همو يوها بزي بيلن باشترا تسكا دسكاري بكم بكالك نايتن بزي دي اوكي اوش درباري تيا درباري گورا كرني زي سلاعو اوشتاني هاتم شا زي سلاعي تسن گورا باتسر شاشي ما پو زی سلاح و شیلا کمان دبینن تن عت نشاشه ی گوره با بخوی سطا سطا بخوی او حالیا بلام برای من گیس کتری کنه و بی کنه سطا نوهات باشه تن گیس کبیتن آن دو باشه سطا نوهات ایس عایبی نیا شاشه تن لی گیس کتر دکات و ما پکش گیس کتر دبیتن ما شاشه کتن زوانتر لی دیار دبیتن گم تن باشته دبیزور آپشنی سیم او عفو آپشنی سیارم آپشنی چهارم من تایبه تو ماوس کیبورد دستکاری ایسی مکن آپشنی بیلده کمان
كنترولر او تورن باشا او اذا كان اون اجاب كان اون سرود دا زمعت مثلا دوزار اديتي دا دغنا ها دوزار روشن تام بغير لا تبنيا ها تمش جيت انا بتن دنج جيرم دوزار دا دغرن دستانه سغيري هر دغرن بخوي دراتن يمن واني اسكا اديت اشتكارم تك دا لو يا ناتان مابكم تایبەت بۆیە مەسەلەن ئاوەک شتەکی دەخۆنە ناو ماپی دەست نەزۆنی دووجار گێڕیدا دەگرن لەو ژۆرێکە بەخۆی دەڕواتن دەستانە سە گێڕی هەرگرن و گێڕ دەستکەش لە عەردی فڕێدان ئۆکێ دووەمیان بڵەر پڕۆی بکەنە ئۆن کە شتەکی زۆر گرنگ نیە ئەگەر ئیدیتتان بە بیڵدیە ئەوە بە بازنەیە ئەوەی بیننە خوارێکە باشە بیکەنە 0 ثانیە چونکە چەند کەمتر بیتن ئیدیتکردن ئۆن دە باشترە لەوەتە طبعا ايديت شتام كان ال بي استام بوي هنا عملتن بتار بيتن يعني فول فول بيتن اشتا في نابي والله بقى من فولي ده كان بس اجا ايديت تام بازنيا قد اوي برنا كان يعني وانا كان تارك انا كان باهر باهر تشبيدرن اوي بيتن كم كم بيتن كم كم مش نبيتن با تقريبا تارك بيتن اوكي بقى لتان تكنسي فابريشن او هزي با اوف بيتن باشا او تسي باشا او درباري ايمي ئەمە کردیت ما دە باشە ئەگۆ بە کیف خۆتانە دەکەنە چەند ئەو دەیە تایبەت بە چیە ئەمی لاتەنیشتەکانە باشە چوونە ئەولا ئەولا سرعەتی چوونە لای چەپ و ڕاستە باشە ئۆکێ دووە میشیان کە ئەویشم کردە دەبەدا کە ئە یەکتان کردە دەبەدا ئەوی دیشکە بکە بکەنە دەبەدا بەشکم جوان لێ ڕابێ نستنگەکەی دووە میشیان تایبەتە بە سەری خوارێکە باشە لەبیرتانە سێوشتانە او بیلش ما تایبەت بەسێ ئەوە برک زۆرم کردیم تایبەتە بە بە بیلدی نوسرای بیلدە سەری ئۆکێ خینی یەکەممان کە دەکەن هەر چەندەك پەیوەندی بە خۆتان هەیە ئەم کردیت مە یەک پوینتەشت کە زۆرم پێ باشە بە جددی چەند زیاتر بین تەبعان ئەوەندە باشترە یەکەم یان بیلدە باشە مەسەلەن ئەیمی بیلتان ها ئەیمی بیلتان مەسەلەن ئەیمی بیلتان چەند سەریعە ئەو ئەیمەیە باشە چکە ئەو ئەیمە فەرقی هەیە لەسەر سیلە ئەوشتی لە چاواوی مەی کە لەسە بیڵتان دانا کە ئێستا دەستکاری دەکەین زۆر زۆر فەرقی هەیە باشە ئەو ئەیمە سیلاحتان لەگەر ئەو ئەیمەی بڵتان کە ئەو ئەیمەتان لەسە بیڵدیە باشە دووەمین دانش ئەو خینەی دووەمیان تایبەتە بە ئیدیتی کە کردیتمان یەک پوینتەش لەگەری مرتعام ئەوەشیان تایبەتە بە ئەیمی ئیدیتی مەسەن ئەو ئەیمەتان لەسەر کە ئیدیتی دادەگرن ئەیمەکەتان چەند سەریع بیتن باشە چەند سەریع بیتن سرعەتەکەی زۆر زۆر ئیمنێستاکە هەیە زیاتریش بەکاردێنی هەیە زۆر زۆر کەمتریش ئەمن لەگەرەوەی زۆر مرتە ئامەزدی دەستکم زۆر خراپ بووە دەبینم بەخۆی دەجولێ ئۆکێ تایبەتە بە ئەیمی ئیدیتی یعنی ئەیمی بیلدمان هەیە ئەو ئەیمە فەرقی هەیە لە چاو ئەیمی بیلدی لە چاو ئەیمی ئیدیتی ئەوە هەر یەکە و ئەیمەکە هەر سێچیان جودانە ئۆکێ جوانم تێگەشتنەوە نیە ئەوە ئەیمی ئەیمی سە سیلاعە هەردوو ئەوە ڕاست و چەپە ئەوە سەری و خوارەیە ئەوەش حیت بە بیلدی ئەیمی بیلدی کە بازنی دادەگرن ئەوەش تایبەتە بە ئەیمی ئیدیتی ئۆکێ ئەوەش تایبەتە بە زەماعەتی چاپتەرەکی کە من چوومە چاپتەر دووی هەرۆم زانی ئۆفە لۆی هەر لەو سیتینگەی لە ڕاتیمە پێویست ناکە کە لەو سیتینگەی لە ڕاتم بیکەنە ئۆن چونکە گەمەتان زۆر تێکدەستن ئۆکێ ئەوەش دێت زۆنە یعنی دێت زۆن کامل بەخۆی هەمومان 27 ئەوەش 24 دەزۆن چیە مەسەلەن گێڕەکەی چەند بێنە پێش تەمەشاکەن دەبینن گێڕەکە لە لای ڕاست چەند ببەنە پێش هەست بەوەی بکاتن کە گێڕەکەتان جولاندیە و بستە پێش یان ئەیمەکە بزولێتن ئەوجە ئەوە تایبەتە بە ئەیمی لێفت لێفتیشتە ئەیمی چوونە پێش چوونە پێش یعنی قیچە گێڕەکەی ببەنە پێش هەست پێ بکات کە ئەنگۆ چوینە پێش نەک زۆر داگرن ئەوزە بستە پێش قیچەک داگرن بستە پێش بەس پێویستان بۆی نییە ئەم لێرە مەبەستم چیە لێرە پێویستان پێ نییە باشە هەل لە سە بستاری بیهێننەوە بەڵام ئەگەر ئەیمی ئەیدیت و ئەیمی جولانتان ئیش پێ نییە ئەیمی جولانی شاشەی دەستە ڕاست گێر لای دەستە ڕاست دێت زۆنتان بکەنە 24 بە جددی وا هەست دەکەن کە FPSتان زیاد بووە گێڕەکە زۆر زۆر نەرمتر دەبیتن جولانی ئەیمی ئەوجا سەبر سەبر ئەگا گێرتان عیبی نەبوو دەتانن کەمتریشی بکەنەوە باشە بیکەنە 23 22 ئەمە لە 22 ناتانم بەس 23 و 24 دەتانم گێڕەکەشم تاوانی لێ لە سە 27 بەزی دێرم چکە چەند زیاتر بیتن گێڕەکەم ئەوەندە نازولێتن ئەگە گێرتان عیبی نییە بکەنە 24 و 23 تکایە تاکیدتان دەکەم و گەمەتان فەرق دەکاتم بۆ ئیدیت و سیتینگانەی کام دەتان دەمێ
ئەوانش تایبەتن بە هەندێک شتی بە ئیسفادەیە، پێویست ناکە پێتان برم. ئەوانش تایبەتن بە سەوتی ناوگەمەی ئەوە، ئەوش سەوتی میوزیکی لۆبی و ئەو شتانەیە، میوزیکی لۆبیە. ئەوە ساوند ئیفێکتە، مەسەلەن چێست و ئەو شتانە، ئەوە ڤۆیس چاتە، جەماعەتی ناو ڤۆیس چاتی لەگەرتان، مەسەلەن سەوتیان زۆرە کمیان دەکەی لێرانە. ئەوانش هەندێک شتن سینەماتیک، سەوتی ئیڤێنتەکان، ئین پیکچەر، ئەوەش نازانم. ئەوەش تایبەتە ئا ئێستا ئیمن ئۆفە، چونکە هیتفۆنەکەم پشتگیری 3D ناکاتم، پشتگیری 3D بکاتم بیکەنە ئۆن، زۆر زۆر شتە تاکە. ئەوەش نازانم چێ بەجدی ئا سەوتایتل شتە، هیچ دزکاری مەکەن. ئەوەش ساوند ئیفێکتە، بیکەنە ئۆن تەبعەن. ئەگەر نەیکەنە ئۆن ئۆف بیتن، ئا زەمات ئەگە ئۆفە بیکەنە ئۆن، لە عیبەک لەکنتانە بەتەنیشتان دادێ جارێ بەیتفۆنی جێتان لێ نییە، لەسەر شاشەی پێتان دەرێتن کە لە عیبەک وە ئەلێرانەیە، جێی پێکەتان لۆ نیشان دەکاتن، جێی چێستی لەسەر شاشەی جێی چێستی دەبینن، باشە؟ چێست و جێی لە عیبی، جێی سەیارەی، جێی تەیارەی، جێی ئەو شتانە هەموو دەبینن ئەگەر بیکەنە ئۆن. شتەشی بە ئیسفادەیە، بەس دی شتەشی ناسری ناشرنێ، بەس کە هەموو کەس بەکاربینیتن مەزبووری بەکاربینیە توش. ئۆکەی، ئەوانەش ڤۆیس چاتە بیکەنە ئۆن، تکایە ئەوانە لەسەر ئۆنی بەزی بێرن، جارێ سەوتتان تێکەر دەبیتن، جێتان لە لاشەکەتان نابیتن، لەو ڤۆیسەی هەمووی چا دەکەن، ڤۆیس چاتی دەکەن ئۆن، ڤۆیس چات مێتۆدی دەکەن ئۆپین مایک، نەک پشت و تاڵک، پشت و تاڵک نابی، ئۆپین مایک، ئەوەش دەکەنە گەیم. ئۆکەی، ڤۆیس چات نۆتیفیکیشن ئۆفە، دەتان بکەن ئۆن. ئۆکەی، ئەوەش تایبەتە بە یوتیوبەرەکان، گۆرانێکی کۆپی رایتە، ی گۆرانێکی یوتیوبە، ئەگە پلی بیتن و ڤیدیۆیەکە ڕیکۆرد کەن لە یوتیوبی دانن، کۆپی رایتی دەکاتە سەرەکە. بەس ئەگەر بکەنە میوت ئەڵ، کۆپی رایت ناکاتە سەرەکە و جێتان لە هیچ میوزیکێکی کۆپی رایت نابیتن. ئەوەش تایبەتە بە ماوس کیبۆردی، ئێرانەتان با تێبگەینێم، زۆرمان نەمایە. ئۆکەی، تاخیرش دەبین بە 60 قەرەبارغە بەجددی، زۆر لەوەی قەرەبارغترم کورتم کردەوە لۆتان. ئۆکەی، ئێستا ئەوانەمان هەیە ئاردوو ئێلدو دادەگرن، گولە تەقاندن و ئەیم گرتنەوە. یەکەمیان کۆمباتەکە تایبەتە بە ئێرانە، نەک بە بیل دووشتی، تایبەتە بە ئەو شاشەی قەرەبار غەستنگی فۆرنایتی لە چاو هەموو گەمەکی جوان زانیتانە سەرمبی. ئەوانەی گەمەیان زۆر شارەزانینە، یەکەم شت عادی ئەو شاشەیە، باشە؟ ئەوانە و سیلاگۆرن و ئەو شتانە، بەس شاشەی یەکەم، نەک بیل دوو ئەو شتانە. چکە بۆچی پێم گوتن شاشەی یەکەم، لەگەر شاشەی بیل دوو، لەگەر ئیدیتی فەرقی هەیە، هەموومان دەزانین، وانییە؟ تازە شتێم گەیاندن بەزانی. ئەوە پیکاکسم دەرنایەتن، دەستکاری سینگم کردیم. ئۆکەی، مەسەلەن دەتانەوێتن ئیدیتان بازنەی دەتانەوێت بیکەنە ئێڵ. ئۆکەی، دەستکاری ئێڵ و ئاردوو ئێڵ دووی ناکەن، هەر لەسەر یەکەم قلی دەهێننەوە، یەک دەقەت خۆ، ئا یەکەم قل دەبینین، ئەوان لەسەری دەزولێنم، دەکەنە سەر کۆمبات، یەکەم قل. هەولۆها گەورە بوو، قنەی چی کرد؟ ئا بیلدەر پرۆ شتی بەجی دێرین، یەکەم شت دێنە سەر کاستمی، ئا ئەوانە بیلدەر پرۆ، کۆمبات پرۆ، کاستم، کە کاستم هات خەرک فێرەگەمە بوو بەجدی، دێنە سەر ئەو ئێڵەی، ئێڵ خوار خوارێکە، گەویستان ئیدیتتان بگۆڕن، لە دوو ئۆپشنی ئیدیتی دەگەڕن، باشە؟ ئەوە هەموو ئۆپشنە، دەتانە دوگمەکانتان بەکەیف خۆتان بگۆڕن، دەیکەنە ئیدیت، کە کردتانە ئیدیت، ئەوانە هەموو دەبتە ئیدیت، باشە؟ ڕستی شتان مەسەلەن دەکەنە ئار، تکایە؟ ڕاستە بە ئاری گێڕی لای ڕاستی باشترە کۆنفرم کردن، باشە؟ کۆنفرم کردنی دەبینەوە کە نە ئەو کۆمباتە لێرە نابیندرێتەوە، دەستنە سەر بیڵی بیلەر کۆنتۆلەر، ئەو زە دەیبینەوە. کۆنفرم توخوا غەڵەت نم، لێرەشنە لە یوتکەیە، لە یوتکەیە، لە ئیدیتە، وایە دێنە سەر ئاری، ئا سێم قل، یەک دوو سێ دێنە سەر ئاری کۆنفرم، ئەوە تا کۆنفرمم سێ گۆشەیە، باشە؟ دەیکەنە ئارەکەتان دەکەنە کۆنفرم، کۆ لە دوو کۆنفرمی دەگەن، لە دوو چاتەکەی بگەڕن، چکە ئیم سێگۆشەی مەرن لە لە دوو سێگۆشەی بگەڕن، لە دوو ناوەکەی بگەڕن، هانووسرا کۆنفرم دەیکەنە کۆنفرم، ئیدیتتان دەکەنە دەبتە بە ئێڵی، دەبتە ئیدیت بە گێڕی لای ڕۆشتن لای چەپ، باشە؟ بە ئیدیت کۆنفرمیش مەسەلەن کۆنفرمەک دەکەن، عەفو، ڕێستەک دەکەن، پێویستان کە ئەو ئۆپشنەمان ئۆن کرد، یەک دەقەت خالێشم تێکچوو کە ئەو ئۆپشنەمان ئۆف ئۆن کرد، پێویستمان بە کۆنفرم نامینێتم، لەبیرم کرد. لێرانە مەکەنە کۆنفرم، دەیکەینە ڕێست، بەس ڕێست، لە دوو ڕێستی بگەڕن، لێم تێکچوو بەجدی، عەفو بکەن، ئەوەی دەکەنە ڕێست، باشە؟ سێیەمیان دەستنەسە سێیەمی دەیکەنە ڕێست. ئۆکەی،
لە دوو ڕێستی دەگەڕێن کابزانم لێرەداهەیە ئەو بزانم نابی لێرە هەبیتن ن لێرەدانە دەیکەنە ڕێست چونکە کاییدیتی دەکەن پێویستان بە ڕێستکردنەوە دەبیتن گولەش دەتەقێنن بیڵەکەتان ڕێستکەنەوە ئەوزە ڕێستەکەی دەکەنە چێ دەکەنە ئێل بەس تکایە تکایە سیتینگتان مەکەنە ئێل ئیدیتان مەعاولەکەن چکە مەزبووورن دوگمەمان نییە لە بنەوەی دەستکەکانمان چکە گێڕەکانمان لۆ زوو تێک دەستی نەفۆرنایەتی گێڕەکانمان زوو تێک دەستی چکە بە ئێل و بە ئاڕی بۆ دوێی بۆ دوێ ئیدیت و کۆنفەرمی دەکەین لۆی گێڕمان زوو تێک دەستن تەمەشاکەن خەرگەمەی دیکە دەکاتن دەستکی یاری ئایبینەوە بە ئاياتی تێک ناچن ئیلا لە کاتی بەرمنەوە شتێکی تێک دەستن کاکسم نازانم کردە چش بە قورآن ئۆکەی ئەمن ئێستا کردیتمە چ باشە ئیدیتی خۆم کە زۆر زۆر قورسە بەزدی هەتاوەکو فێر دەبن پیکاکسم کردیتە دوگمەی لای ڕاستە و لە بەنگۆ لای ڕاست لە بەرەنگۆ ستینگم تێکدا پیکاکس چیانە تۆغڵی پیکاکس نووسرێ تۆغڵی پیکاکس لە سەر دوگمەشی دادەنێن ئەمە کریتمە دوگمەی لای سەف لای ڕاست کە لە کاتی گێرچوونە پێشی دەتانن پەنجەتان زیاتر بنە پێش و پیکاکسی بە ئاسانی بەکاربینن کاتی دەوێتن لەگەلی ڕادێن ئۆکەی مەقصدم چیە لێرانە کە دوگمەی لای ڕاستان کردە پیکاکس کە بەزدی زۆر کاتی دەوێت تا لەگەر لێڕادێن چەندین گەمەم دۆڕان هەتاوکو فێرم لە ستینگەی بەس گوتم با قوربانیدانی بکەم هەتاوکو دەستکەکەم ماندی نەبیتن ئۆکەی واگەمەشتان باشتر دەبیتن لۆچە سیتینگی من کووە ئۆکەی دەستنە سەر دووە سێم خەلی باشە ئیدیت کۆنترۆل ئەمن دۆخۆتان دەتانە کەمەک دەستکاری بکەن هەتاوکو بزانن لەگە ئیمن لێڕادێن یانە چکە باشترن سیتینگە لە هەموو دنیایە سوێند بە ناوی خوای گەورە ئەو ستینگە بە مێشتی خۆم دروستم کردی لە هیچ شوێنە چش نایبینن کە ناوی خۆی هینا بە شەر تاو ئۆکەی باشترین ستینگە لە هەموو ژیانم کە بەکارم هینابیتن یەکەم شت بازنەم کردی تا ڕێست لە دوو دەگەڕێن بازنەی دەکەنە ڕێست ئۆکەی یعنی ڕاستە ستینگە کاتەش زۆری دەوێت تا لەگە لێڕادێن بەس مەقصد مەگە ئاستان لێ بوو گەمەتان باشتر کەن و دەسکتان مادی نەکەن هەم دەسکتان مادی نابیت و تێک ناسن پێویستی باوەستان نابیتن دەسک بکرێتەوە ئەو شتانە بە تایبەتی لۆ زەماتی PS5 دەست گەلە گرانە چاکردنەوەشی گەلە گرانە هەم لە بۆ ماندی نەبوون و پرۆبوونیش باشە کە زۆر زۆر ئاسانیش ئیدیتەکان لە ڤیدیۆشکە بە تێتان دەگەن وچکە دەبیتن بە مۆبایلیش تەسویری ئیدیتەکەتان و بکەم کاکوو بە 15 ئیدیت دەکەم بەسە لێرە عەزم نیە بە خۆتان ببیننەوە بە بازنەی دەمەی ستینگەکەی خۆمتان تێبگەینم بە بازنەی ڕێستە ئیمن ئۆکەی سێگۆشەشم کردیتە کۆنفێرم لە سێگۆشەی دا دەگرن ئێر سێگۆشەیە لە دوو کۆنفیرمی دەگەڕن ئەو کۆنفیرمە چاتەکە ئۆکەی کە بەزدی ئەم کە ستینگەش دەکەم زۆری سرعات دەکەم ڕاستە کاتەش زۆری دەوێتن لە بۆ فێربوونی لە بۆ ڕێزکردنەوە و کۆنفیرمێکی زۆر زۆر ئاسانە بە ڤیدیۆیش دیکە تێتان دەگەینم یعنی بستەمدارێک بە ئاسانی دەتانی تێبگاتم باشە تەمشاکەن بەزدی زۆر ئاسان دەبیتن ئێستا لێی هەموو شتناکاتن چکە دیڵە شتی تێدایە وەکو پیسی نیە پیسی نەرمەوە شتانەیە جاروبارش ئەگە بە سەبری بیکەی دەتانی بەس نارم بەسەری ئەی دەیکەم لێی نایکاتن بە سەبری دەیکەم لێم تێک ناسی گێرم بەخۆی دەسسەرێ وەلعاسڵ ئۆکەی دوگمەی لای چەپیش لای ڕاستیش دەبتە پیکاکس ئەو ستینگەی من لە باتڕۆیالی بەکارمێنن لە کرێتیڤی مەعالە بکەن خۆتان فێرکردن باشە هاتینە کۆتایی ڤیدیۆیەکەمان هیوادارم کابزانمەوە چەندە ڤیدیۆیەکە 28 دەقە براڕۆ نەمگۆنی ساعتی پێدەستن هیوادارم نەمەو داماپەکەمان بەکاربینن بەزدی ئۆکەی لەگەمام شێرزای دروستمان کردی ئەو یوتیوبەکەمانە کۆدەکەمان بە ناوی کاکە داش ناوەندێکە شێر کەپیتەل بیسمۆڵ بیتی نیس فەرقی نیە باشە ئەم لێم تێکچوو بوو کاکە داش ناوەندێکە شێر پشتگیریمان بکەن لە ئایتیم شۆپی ماپەکەمان بەکاربینن ئۆکەی ماپەکەمان بەکاربینن زۆر زۆر سوپاسدان دەکەم هیوادارم ماپی عەرەب و ئینگلیس بەکار نێنن بەڵکو ماپی کوردی بەکاربینن بەزی هەر کەسە چی دیکە ماپی کوردی دروست کرد بەالە بۆ کوردی پشتگیریم دەکرد بە ناوی خوای گەورە بەڵام کە هەتاوکو ئێستا کەس ئەو مەسولیاتەی ناهێشتە سەر شانی خۆی ماپەش دروستکاتن نەبوو خەرچی یعنی ئەو شتم کە کردیا دەبی شانازی پێ بکەن کە کەسێک خەمی لەنگۆ خواردێ بەخوای ئۆکەی چکە ئیسفادەشی وای مەیتێدانیە بەس هەر ئەنگۆ نەدێنە ناوێکە بەسەر ئەنگۆشن تەبعان دەتانن گەورەی بکەن و خەرک بێتە ناوێکە
کۆدەکەمان بەکار بینیتن و یوتیوبەکەشمان ببینتەوە. بەس بەزدی مەقسەدمان ئەوە بە کە سوودی لێ ببینن. هاتینە کۆتای ڤیدیۆکە، هیوادارم لایکی ڤیدیۆکەی لەبیر نەکەن جەماعەت کە زۆر ماندی بوومە بەزدی. یعنی پێش ئەوەی ڤیدیۆکەتان لە دروست کەم بەخۆم پیاسەش ناوستینگم کردیە، ئەوە ئیندم کرد لێم تێبچو. لەم گوت کوتیان بگەین و ئەو شتانە لە پێش خۆم قسەم دەکرد کە بە جوانترین شێوە تێتان بگەینم، ئەو دەکردمە ڤیدیۆ. هیوادارم لایکی ڤیدیۆکەی لەبیر نەکەن، سبسکرایبشمان کەن ئەگەر نوێنە، ئەگەر ڤیدیۆ ئەو برادەرەکانتان ڤیدیۆیان و شێر کردنە چکە برادەران تاکیدن ڤیدیۆکە شێر دەکەن. سپاس هێرم لە یەکتان دەکەم شێرکردنی ڤیدیۆکەمان لەبیر نەکەن بۆ هەموو هاوڕێیانتان، چکە پڕۆیەکان نوبەکان ئەوانەی گەمەشیان مامناوەندە پێویستیان بە ڤیدیۆیانەیە. چەنالەکەمان لە دەستەنگۆیە کە گەورە بیتن، نزیکی لە 5000 سبسکرایب ئینشاءاللە گیڤاوەیەکیش دەکەین. هیوادارم ڤیدیۆکەتان بەدڵ بیتن، کۆرە لایک و سبسکرایب بەم شتەکانە بینەستن. بە بچین ئاسمانەکە و کۆتایی بە ڤیدیۆکە بینین. ئۆکەی، سپاس هێرمتان دەکەم و تاوەکو ڤیدیۆشتیکە بەخوای گەورەتان دەسپێرم و خواتان لەگەڵ بیتین.